تەلەفۆنیان بۆ کردین، وتیان شێرێک خۆی کردووە بە بازارێکە، ئەمە و بازارێکە شێرەکە خۆی کردووە بە ناویا و بزانین ئایا پەلاماری هیچ کەسێکی یاوە، بەڵام لێرە پێیان وتین بەداخەوە یەکی نیسان بوو. ئەمڕۆ یەکی نیسانە، ئەو ڕۆژەیە کە ئەڵێن ڕۆژی درۆ، دول لە ڕووی ئێوە، دول لە ڕووی ئەو بینەرە خۆشەویستە. ئەو ڕۆژەی کە پێڵن ڕۆژی درۆ، یاخود پێڵن ئەو ڕۆژەی کە ئەتوانی تۆ هەموو درۆیەکی تیا بکەیت و بەڵام لە دوایە لە دوای هەواڵەکەەوە بە هاوڕێکەت یاخود بۆ کەساڵی گاڵتەم کرد، یەکی نیسان بوو. بزانین چەند هەواڵێکە بیستین لەم ڕۆیە، ئەو هەواڵانە هیچیان ڕاستی نین، بەڵکو لە پێناو ئەوەیە لە پێناو خۆشی بەرنامەکە یاخود لە پێناو ڕۆژی یەکی نیسانایە. لەگەڵمانا بن. لە ژیانما هیچ درۆیەکم نەکردووە. یەکی نیسانە. لە بانمقان هاتۆتە خوارەوە. وتتی شتێکی ڕەش یایەتی بەلاما. درۆم گوێ لێ بوو وتیان عەدنان کەریم ئەمری خوای کردووە. یەکی نیسان بوو. تەلەفونێکیان بۆ کردم وتیان سویچی سارەیەک بەرێ کەچی چووم سویچەکەیان نامی کەچی سارەکەی لێ نییە. بەڵام لێرە پێیان وتین بەداخەوە یەکی نیسان بوو. بڕیاریان ناوە هەموو گەڕێک شانۆیەکی تیا بێ. یەکی نیسان بوو. دەسەڵاتی سەرۆکایەتی هەرێم و حکوومەتیان تەسلیمی ئۆپزسیۆن کرد. یەکی نیسانە. میسیم بینی لە سواری تەکسی بوو. یەکی نیسانە. وەڵا لە گوێچکەی زەلامی ئمڕۆ 80 تەقەڵی لێیە. من لە سواری تەیارەیەکم ئەچم بۆ ئەمریکا. یەکی نیسانە. دووی نیوەڕۆ لە مەنتیقەی دەربەنیخان بەفرێکی زۆر باریوە. یەکی نیسانە. سەلاجەیەکم کڕیوە لەناو بەڕادەکەیا دوو مریشکی تیا بوو. یەکی نیسان بوو. درۆ زۆر کراوە لە مێژووە، یانی لە بابلەکانەوە درۆ دەستی پێ کردووە، یانی ئەستوورەیەک هەیە لەسەر بابلەکان یەکێ لە مەلیکەکان مردووە کە یەکی نیسان بووە، وەسێتێکی نووسیوە لەسەر قەبرەکەی وتێتی ئەی ئەوەی بێرە ئەڕۆی ئەگەر لە یەکی نیسانا قەبرەکەی من هەڵڵەیتەوە پڕە لە زێڕ بیبە بۆ خۆو. ئیتر هیچ کەسێ نەیوێراوە بچێ، بەڵام دوایی پاشایەکی فارس داریوش کە ئەو مەنتیقەیە ئەگرێ هەڵێاتەوە، کە هەڵێاتەوە وەرەقەیەکی کە نووسراوە لە ناویا ئەڵێ ئەی ئینسان بۆ ونگە بە تەماعی؟ باوەڕێ بە قسەکەی من کرد و هاتی لەم خەوە ئەبەدیی من هەڵەسانم. تۆ هیچت دەست نەکەوت لە خۆ هیلاک کردنێکی زیاتر. تا ئێستا هیچ درۆیەکم نەکردووە مەگەر ئەو درۆیە بکەم. یەکی نیسانە. لە ژیانما هیچ درۆیەکم نەکردووە. کەواتە درۆیەکی گەورەیە یانی کەس نییە لە ژیانیا هیچ درۆیەکی نەکردبێ حەتمەن هەر ڕۆژە لە ڕۆژان درۆیەکی کردووە یان بۆ مەسڵەحەت بووە یان بۆ هەر هۆکارێکی کە بووە. جارێکیان وتیان برادەرێک ساری لێ خوڕیوە لە هیبە سوڵتان نازانم لە هیبە سوڵتان نا وتیان لە بانمقان هاتۆتە خوارەوە وتتی شتێکی ڕەش یایەتی بەلاما. وتی هاتم هاتم لەم لای چەمچەماڵە گرتمەوە وتی یا موبەلایە وتی لە سەیتەرێکەی ئەمەی تاسڵوجەی خۆمان وتی لیا وەستام سەیرەکەم تایەک کە شتەکە یای بەلامە وتی دابەزیم سەیرەکەم تایەکەی خۆم بوو تای سەیارەکەی بوو وتی یەکی نیسان بوو. وەڵا گەورەترین درۆ درۆم گوێ لێ بوو وتیان عەدنان کەریم ئەمری خوای کردووە. یەکی نیسان بوو. ئەمڕۆ؟ خۆ ئەمڕۆ بیستمە ژنە خۆ من تەئکید نیم لەوە. بەس یەکی نیسان بووە؟ ئەی تەبعەن. وەڵا ئەمڕۆ تەلەفونێکیان بۆ کردم وتیان وەرە سویچی سارەیەک بەرێ کەچی چووم سویچەکەیان نامی کەچی سارەکەی لێ نییە ئەوەتا ئەوەش سویچەکەیە بەخوا ئەرە وەڵا درۆ نیسان. یەکی نیسان بوو. من دوو هەواڵم لایە ئەگەر بتوانم لە هەڵبژاردنەکانی پێشووە کە لە فەترەی مانگانی لەمەوە پێش کرا یەکێتی و پارتی شکستیان هێنا، دەسەڵاتی سەرۆکایەتی هەرێم و حکوومەتیان تەسلیمی ئۆپزسیۆن کرد. ئەمە گەورەترین درۆیەکە ئەیکەم. یەکی نیسان بوو. بەڵێ. لەگەڵ ئەوەشا حکوومەت بڕیاریە کە ئیمڕۆ بکا بە پشووی ڕەسمی کە ئیتر درۆی تیا نەکا. یەکی نیسانە. ئەڵێن هەواڵێک هەیە ئەڵێت هەرچی ئەو کەسانی کە معاشی یاخود مووچەی خانەنشینیان کەمە لەم مانگەوە ئەبێت بە ملیۆنێک دینار، بەڵام ئەمیش یەکی نیسانە. هەواڵێکیش بۆ وەرزشکاران، وا بڕیارە لە سلەیمانیە یاریگایەکی گەورە دروستکرێت کە ساڵی داهاتوو خولی ئیسپانیا لە ناو سلیمانیە بەڕێوە ئەچێت، یەکەم یاری کلاسیکۆش هەر لە ناو ئەو یاریگایە بێت کە ڕیاڵ مەدرید و بەرشلۆنە تیا یاریەکەن، بەڵام ئەمەشیان یەکی نیسان بوو. من بە چاوی خۆم لیا میسیم بینی لیا سواری تەکسی بوو معامەلەشی کرد کابرا وازان پێی بوو بە 3000. درۆیە بە بۆنەی یەکی نیسانەوە. ئەڵێن هەواڵێکمان 20 ئەمڕۆ ئەڵێن ئەو شۆستانی کە ئێستا ئەیبینین شارەوانی و لایەنە پەیوەندیدارەکان بڕیاریان ناوە ئەم شۆستانە چاکەن بۆی چیتر خاوەن پێداویستە تایبەتەکان زەحمەت نەکێشن و بتوانن بە ئاسانی بەسەر شۆستەکەیا سەرکەون یان بەسەر شۆستەکەیا دابەزن. ئەشنن زیاتر لە بەخاتی مناڵە چاوگەشەکانیشە بۆی کە بتوانن بە ئاسانی عەربانەکانیان کە بەدەست دایک و باوکیانە بتوانن بە ئاسانی لێی خوڕن و بتوانن بە ئاسانی لەسەر شۆستەکە دابەزن بەڵام ئەمەشیان یەکی نیسان بوو. درۆی زۆر گەورەتر کراوە بەڵام گەورەترین درۆ کە لە زڕێ قابیل یانی مستەهەقی ئەو ڕۆژەیە کە ئینسان چەند گێلە لەو ڕۆژەیە لە بەریتانیا لە 1846 لە یەکێ لە ڕۆژنامەکان خەبەرێ بڵاوە بێتەوە ڵێن لە ڕۆژ یەکی نیسانە لە فڵان کێڵگە مەزرەعە لە لەندەنە. پێشانگایەک ئەکرێتەوە بۆ هەموو جۆرە گوێ درێژ و کەرەکان. یەکی نیسان هەموو خەڵک ئەچێت چاوەڕێ ئەکەن نە کەس دیارە نە حەرەس دیارە نە کەریەت هیچ نایە دوای بۆیان دەرەکەوێ ئەوە خۆیانن کەرەکان کە چوون باوەڕیان بەو درۆیە کردوو. باشە ئەم درۆیە هەتا کەی؟ هەواڵێکی بەپەلە ئەمڕۆ سەعات دووی نیۆڕۆ لە مەنتیقەی دەربەنیخان بەفرێکی زۆر باریوە لەو ناوچەیە بۆتە هۆی ئەوەی کە چەند لۆری وەرگەڕاوە چەند سەیارەی تەنکەری نەوت کەوتوون بە عەرزا و شایانی باسە ئێستا بەینی دەربەنیخان و مەنتیقەی شارەزوور کۆنتڕۆڵ بووە بەفرەکە وازم 5 مەتر تا 6 مەترەوێ. بەم بەهارەش. بەم بەهارە. درۆی نیسا وەڵا لە گوێچکەی زەلامی ئمڕۆ 80 تەقەڵی لێیە. پێم ناڵێی درۆ هەتا کەی؟ یەکیش نیسانە. وەڵا لەگەڵ تەلەبەکانمان کردم. وتم مامۆستای کیمیا 5 دەرەجەتان هاتێ واش نەبوو. یەکی نیسانە بەس خەڵەتانمیان. چی بوو چۆن خەڵەتانیان؟ وتیان گەردەلوول ڕاگیرا ئیتر منیش بڵاوم کردەوە. یەکی نیسانە. درۆ بکەم بڕیار دراوە ئەمڕۆ ببمە خانمی یەکەمی عێراق. ئەی کە وا نییە. ئەوە وا لە ساڵێکا بڵێن درۆیەکەی کرد درۆکەش زەرەی نەبێ بۆ کەس. کەمێک لەمە پێش ئەمە بەزی خۆم نییە ئی برادەرێکە سەلاجەی وتی سەلاجەیەکم کڕیوە لەناو بەڕادەکە دوو مریشکی تیا بوو. وتی باوکم سیارەیەکی کەی کڕیەوە ئەمەی زبڵەکان وتی دوو مۆنیکای تیا بووە لەناو سیارەکە ئەمە هەموو یەکی نیسانە بەڵێ. یەکی نیسان بوو. ئێستا لە یەکێ لە فڕۆکەخانەکانی شاری سلێمانین، ئەمانەوێ من و پێشەوا سەفەرێ بکەین بەرەو وڵاتی ئەمریکا. من لە سواری تەیارەیەکام ئەچم بۆ ئەمریکا. ئەوە درۆیەکی زۆر گەورەیە. ئێستا لە ماڵم و قاپەکانی ماڵم هەمووی شت. ئەم درۆیە هەتا کەی؟ پێم ناڵێی درۆ هەتا کەی؟ ئەوە وا لە ساڵێکا بڵێن درۆیەکەی کرد درۆکەش زەرەی نەبێ بۆ کەس وەنیە؟ باشە ئیسا ئەم حەدیقەیە کە دانراوە توخوا چوار کورسی چیمەنتۆی بۆ بکە خەڵک لەسەری دەنیشێ باشتر نییە؟ من خەبەرێکە بەمێن بۆ ئەم باخچەی کە تۆ تیا دانیشتووە ڵێک چوار کورسی. خۆ من جوابی ئەوانی تر نامەوە ئێوانەوە خۆ بەکەم بەکەم. ئەڵێن ئەڵێن سبەینێ لەم باخەیە دوانزە نەک چوار کورسی دوانزە کورسی بۆ ئێوە دروست دەکەن بۆی تیا دانیشی ئیسراحەت بکەی بەڵام یەکی نیسان. وابێ وابێ. ئەی کەی وا نییە ئەی کە وا نییە ئەوە تا ئەوەیان فرۆشتوە کاک کاروان جان. باشە ئەوە توخوا دوکانێ مەتعەمێ چایخانەیەکی لەبەر دەمی خۆیان داناوە و شەش حەوەرەقە لە کابرا وەرەگرێ وە حاڵە توخوا ئەوە شارە ئێمە من لەم سلێمانیە لە دایک بووم 80 ساڵ عەمرمە ئەوەی کە زوو دیومە لەسەر سەرم بەس ئەوەی ئیستا ئیحترامەن بۆ ئێوە وەڵای هیچ و پوچە بۆ بۆمان بۆ نەیان ڕوخێنین بۆ تەواویان نەکەن. معاش تەقاوەتیت هەیە؟ وەڵا 200 هەزارم هەیە. من هەواڵێکی تر بەمێ؟ هیچم ناوێت 200 هەزارەکەشم ناوێت. دە من هەواڵێکت بەمێ لەسەر معاش تەقاوەتی ئەڵێن معاش تەقاوەتی بەڕێزێکی وەکو تۆ ئەبێ بە ملیۆنێک و 500 هەزار. بەخوا. نیسانە نیسانە. لە دوای ناوبڕێکی یەک سەعاتیەوە گەڕێنەوە بۆ لاتان. گاڵتەم کرد یەکی نیسان بوو. دوای ناوبڕێکی کورت دەگەڕێینەوە بۆ لاتان.